ژیانی خێزانێک وێران دەبێت بەهۆی ئەوەی کە کوڕە 13 ساڵانەکەیان لەلایەن پۆلیسەوە گومانی ئەوەی لەکرێ کە هاوڕێیەکی خۆی لە قوتابخانە کوشتبێ. بەڵێ بەڕێزانەمەکە بۆم باسکردن زنجیرێکی نوێی تۆڕی نێتفلێکسە کە تەنها چوار episode ە و جیاواز لەوە ئێستا top یەکی نێتفلێکسی داگیر کردووە و لە هەموو جیهانا باس باسی ئەم زنجیرەیە. وەرن لەم ڤیدیۆیە کە پێشنیاری زنجیرەیە بۆتان باس کەم و بزانین بۆچی top یەکی نێتفلێکسی داگیر کردووە. چیرۆکی زنجیرەکە باس لە خێزانێک دەکات کە لە شاری لیڤەرپوڵەوە گەشتیان کردووە بۆ شارێکی کە و کوڕێکی 13 ساڵیان هەیە بە ناوی جەیمی لە ئۆپراسیۆنێکدا لە ژوورەکەی خۆی دەستگیر دەکرێت بە هۆکاری ئەوەی کە گومانی لێکرێ کەسێکی کوشتبێ. بەڵام پرسیارەکە لێرەیە ئەوەیە ئایا بەڕاستی مناڵێکی 13 ساڵ کەسێکی کوشتووە یاخود لێکۆڵەرەوەکان بە هەڵەدا چوون و ئەگەر ئەم مناڵە و کەسەی نەکوشتووە کێ بکوژە ڕاستیەکەی؟ ئەنجا خاڵێکی گرنگ هەیە لەم زنجیرەیە کە جیاوازی ئەکات لە بەرهەمەکانی پێشتری نێتفلێکس و دەرهێنەر و ستافی زنجیرەکە زۆر گرنگیان پیاوە، زۆر باسی ئەکەنەوە و زۆر جەخت لەسەر ئەم شتە ئەکەنەوە کە بینەران بیزانن، ئەویش ئەوەیە زنجیرەکە بێ cut دروست کراوە بە شێوازی one take یاخود با بڵێین one shot دروست کراوە، کە ئەمەش بە مانای ئەوەیە هەر episode ێک بە یەک take دروست کراوە، واتا یەک جار کە کامێرا on کراوە و توانە ئاکشن نەوەستاون، نە لە ڕۆڵگێڕان نە غەڵەت ڕوویاوە، نە cut ی تیایە، نە کامێرا وەستاوە. کامێرا هەر ئەڕوا لەگەڵ ئەکتەرەکانە و ئەکتەرەکانیش هەر خەریکی ڕۆڵگێڕانن کە بەجدی زنجیرەکەی زۆر تایبەت کردووە. لای من ئەمە یەکێکە لە هۆکارە سەرەکیەکان کە ئێستا لە top یەکی نێتفلێکسە. ئیتر خۆتان سەیریکەن زۆر بەلاتانەوە جوانە بێ، یعنی دیمەنی تایە، location ە گۆڕن، لە ماڵێکەوە ئەچن بۆ شوێنی پۆلیسەکان بەبێ ئەوەی کە cut ی تیا بێ، بەبێ ئەوەی کە هیچ بڕینێکی تیا بێ و بەبێ ئەوەی ئەکتەرەکان غەڵەت کەن. کە بینەری زنجیرەکە بوون ڕۆژێک دوایەوە بە ڤیدۆ باسی ئەوشتان بۆ بکەن. ئەو زنجیرەی کە بۆم باسکردن ناوی Adolescence ە. وشەی Adolescence بە مانای هەرزەکاری دێت. rating ی من بۆ زنجیرەکە 8.8 هەبێ لە 10 بە هۆکاری ئەوەی کە زنجیرێکی زۆر تایبەتە لە ڕووی تەکنیک و acting و چیرۆکیشەوە، بەڵام بە تایبەت acting و ئەو one take ەی لە کامێراکەیا کراوە. خۆتان بڕۆن بینەری بن. وەعدی ئەوەتان ئێمە کە پێشتر زنجیرەیەکی limited series تان نەبینی بێ کە بەو شێوازە acting ی شازی تیا بکرێ لە یەک shot ا یەک ساعت کامێرا هەڵکرابێ بەوەی کە ئەکتەرەکان غەڵەت کەن. خۆتان بیری لێ بکەنەوە. زنجیرەی Adolescence ئێستا لە تۆڕی نێتفلێکس بەردەستە، ئەتوان لەوێ بینەری بن و وا پێم خۆش بوو پێتان بڵێم لێی مەترسن، هیچ دیمەنێکی نەشیاوی تیا نییە، ئەتوان لەگەڵ خێزانەکانتانا بینەری بن و بۆ مانگی ڕەمەزانیش گونجاوە. ئیتر ئەم ڤیدیۆ لەگەڵ هاوڕێکانتان share بکەن، چونکە من پێم خۆشە هەمووتان بینەری زنجیرەیەکی باش بن و هەستەکەم ئەم زنجیرەیە شایەنیەتی. هیوادارم وێبسایتە کوردیەکانی ژێرنووسی کوردی بۆ بکەن. ئێوە زۆر خۆشەویستن. follow لە بیر مەکەن لە ئینستاگرام، لە تیکتۆک، لە فەیسبوک و ئەتوان لە یوتوبیش subscribe م بکەن و تا ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ. share ی بکەن.